بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حق حمده والصلاة والسلام على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه ومن صار على نهجه إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عزيزان خورشبستان بینەرانی بەڕێز ئەسەسلام و ععليكم وڕرححمە اللهی ووبەرکاتو داواکارم لەخوای گەورەکە بەرەکات و نور و فەیزی ایییلی بڕژێ بەسەر هەموو ماڵێک و هەموو لایەکاندا انشااء الله و تالە ئازیزانم هەر لەو ڕۆژەی کە نووری ئیسلام تەجەلای کرد و زهوری کرد لەجییهندا کۆمەڵێک ئاکار و ڕەووشت و ئەخلاقی لەگەڵ خۆی داهێننا کە لە هیچ میللت و هیچ خەڵکێک کە ئەنجامی نەدابوو نە لە پێشتر نە لە پاشتر، نە لە هیچیاسا و نە لە هیچ شەرعەکدا و وجودی نەبوو. کۆمەڵێک ئاکار و ڕەوشی ئێجگار جوان و باڵایی هێناکایەوە، یەکێک لەو ڕەوشتە مبارەک و پیرۆزانی کە ئاینی ئیسلام لەگەڵ خۆیداهێنایی وەخوای گەورە پاداسی گەورەی دنیاایی و دینی داناوە بەپاداشتی زۆر باشی بەو کەسانەدا ناوە کە ئەنجامی ئەدەن.وە پەنا بەخوا سزای سەختی بە و کەسانەدا ناوە کە ئەنجامی نادەن و خۆیانی لە بەدوەگرن. ئەویش گەاندندنی سییلەی ڕحمە لەگەڵ خزم و کەسو وکارەکانتانە. ئازیزانم خطیبەکان هەموو جمعایەک ئەژنەون بەگوێی هەموو لایەکدا ئەفەرمون، واتقوا الله الذي تَسَأَلُونَ به والأرحام تقوى إخواتها ببي وخوتها دور بقر لويك سيلي الرحم ببصرين وسيلي الرحم بقينا عزيزان ابن كثير رحمتي إخواي غوري لي بي أفرمي لم آيات وأمام بودرك كابي ويست مسلمانان سيلة الرحم بقينا وخويا بدور بجرن لا قطع الرحم امی قورتبی ڕەحمەتی خی لەبێ لە تەفسیرە نایە بەکەیدا ئەفرەرمێ کۆراا و ئیجما یزانایانی لەسەرەکە سییلەی ڕەحم قەتاکردنی حەرامە بە هەموو شێوەیەکوەگەیاندننی وجبە لەسەر هەموو ئیماندارێکی موسڵمان بە هەموو شێوەیەک جا خزم و کەسو و کار دوو جوە خزم و کەسو و کارمان هەیە کە ەکیانیان گشتیە و یەکیان تایبەتیە. خزم و کەسوووکاری گشتی ئەو کەسانە ئەگرێتەوە کە لە دینا لە گەڵانە کە پێویستە ئینسانی موسڵمان لە کاتی لە دایکبوونی مناڵەکەیدا لە گەڵی دابێ کاتێکە ناوی ئەنێ و کاتێک کە گەورە ئەبێ کاتێککە خێزانی بۆ پێکئهێنێ و کاتێک کە ئەمرێ و ئەگەڕێتەوە پێویستە لەسەری وجبب لەسیکا کفنکردن و دفنکردن و نوێژ لە سەرکردنی. واتە لە هەموو خۆشی و ناخۆشیەکانی دنیادا، لەگەڵ براوسڵمانەکەی دابێت. وە خزمی تایبەتی ئەو خزمەیەەکە لە دایک و باوکەوەە کەواجبە لە سەریکە بە هەموو شێوەیەک یارمەتیان بدا لەدونیادا. بۆیە خی گەورەش لە دوای ئەوەی کە فەرمانمان پێەکە کایباادی ئەو بکەین و لەگەڵ دایک و باوکمانە چاک بینن یەکس سەر لە دوای ئەو پێمان ئەفەرمێ لەگەڵ خزمەکانتانە چاک بن و یارمەتیان بدنن هەروووکو خوای گەورە فەرمێ واعبدوا الله لا تشرك به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى أو كسن نيكا خزمتانا بيوست لسرتان يارمتيان دنو باش بن لغاليانا دا بويا هر لسرتاي في عليه الصلاة والسلام جغتي لسر أو اكردوى كخزماتي وصيلي رحم في لسر همو لا يكتان ويكي يقول لتهم كهارا كاني قيان ديني ديني إسلام كا سيلي الرحم بو بجراس كرنا وي أم قصيمان أبو سفيان كاتي كا أتيت هرقل هرقل بي ألي أو تان بي غنبري هاتو تناوتان أهي بوتي هاتو وداوي تيتان لهكا أبو سفيان بي ألي فرمان من بي أعبد الله ولا تشركو به شيئا واتركوا ما يعبدوا آباءكم ويأمرون بالصلاة والصدق والصلاة وفرمان ما بيكا كسيلي الرحم بقينينو سيل الرحم لنا وما نابر بابيو ما لو بدور بقرين كقطعي سيلي الرحم بكين بويا يك كان أفرمي بيش مسلمان بم لما كتوم خزمتي بيغنبري خوا عليهم الصلاة والسلام پی موت تو چون پیغمبري کی فرموي ارسلني الله خوای گورمنیناردو و تم دی باشا بسشتیک تو ایناردو پیغمبري خوا فرمي عليه الصلاه والسلام ارسلني بالصلاه بصله الارحام و الاوثان و واحد الله لا يشرك به شيئا خوای گور بو اوومنیناردو که سيله رحم لناو اي ودا برپا بکمو و ولپاشان توحید او یکتا پرستی لناو تا نه بشوي یک بلاوکموا ک شرک لناو تا نه پهیان بیته به هیڅ وی کیتر وای اگر انسان مسلمان دقت حدیث کان رسول الله بدات صلی الله علیه و سلم او ایتیا بدی اکری ک سيله الرحم به شخص تو بس رشتکان تردا امش گرینکی او برزی او پلو پای سيله رحمان بو در اخه ابو ايبي انصاري لبيغمري خوا و رضا و رحمتي خوا لبي خوا و صلى الله عليه وسلم افرمي تعبد الله ولا تشرك به شيئا وتقيم الصلاه وتؤتي الزكاه وتصل الرحم و أو اوي كان يجو روجو شرك دانان كنابي بوجودي هبي لباشا فرمان من بي اجا كان يجا كان بكينو روجو بجرينو ولا باشان فرمان من بيكا بصيل الرحم وابي انسان مسلمان داري او به ك هر نوجك ايكا هر دعايك ايكا بنا بخوا هر كاريك ايكا إنساني مسلمان اگر سيل الرحم أنزامي ندابي سيل الرحم أنزام ندابي بنا بخوا او ابيته هو كاري قبول نبوني دعاكي وابيته هو كاري قبول نبوني نهجو تاعات وعبادتكي كبرز بيتوب اسما هەررو وەک لە حەدیسەکەی ئەنە سارەزااو ڕحمەتیخوای لێبێ ئەفەرمێ کە بۆمان ئەگەێڕێتەوە لە پێغەمەری خوا عليهه وڵلات وەسەسلام کە هەر کەس سێ حەزەکە ڕسق و ڕۆزی زۆر بێ وا خێر و بەەکەت بکوێتە تەمەنیەوە ئەوە باتی بکە باسییلەی ڕەحم بەجێ بگێنێ بە هەموو شێوەیەك. عابن ئەمە ڕەحمەتیخوای لێبێ ئەفرەرمی، هەرکەسێ تەخوایخوای ببێ و سییلەی ڕەحم بگەێنێ، تەمەنی درێژ دەبێ و ماڵەکەی زیاد دەبێ، و ناو خزم و کەسووکارەکەشیدا خۆشەویست ئەبێت واایەکێکی تر لەو سوودانی کە ئینسانی مسلڵمان لە سییلەی ڕەحما دەسی ئەەکەوێ لە پاش ئەوەی ڕازیبوونی خواوە لە پاش ئەوەی کە ڕسق و ڕۆژری بەسرە ئەڕێژێ و لە پاش ئەوەی کەتەمەنی پرخێر و بەرەکەت ئەبێ ئەوەی لە ناو خزم و کەسو وکار و دست و ناسیاوەکانیدا خۆشەویست ئەبێت و هەمیشە پەنجەی بۆ ڕا ئەکێشرێت لە کاری باشهدا. وە پەنا بخوا لە بەرامبەر ریژدا، كمله حديث ترسناك ما هي برانبر مسلمان كان كهركسي سيلى رحم نقيني وقطع بك او افنا بخوا وكو بيغمر خوا افرمي عليه الصلاه والسلام ناس يتبهشت واو سيلى الرحم ينقطع يعني كرو وفرمديك ما هي امامي بهقي روايتك افرمي ان الرحمه لا تنزل على قوم فهم قاطع الرحم ڕحمە و بەەرەکەتی خخوای گەورە نازل نابێ بۆ سەر قەومێک بۆ سەر کۆمەڵێک کەسی لە ڕحمیان تیا بێت هەرو وەکو لە قسەکەی ئمامی ئەوبوو هڕێڕیا ەزا و رححمەتی خی گەورەی لێبێ کە ڕۆژانی پێنجشەمان و جان خەڵکی کۆ ئەکردەوە بۆ ئەوەی کە نەسیحەت و ئامۆژگاریان بکەم فەرمیسی ە جار هەستا لە ناو خەڵکەکەدا فەرمووییی با ئەو کەسانەی کەسییلەی ڕەحمیان قەتع کردووە با بستە دەرەوە لەم کۆڕ و مەجللیسە. ێ جار فەرمووی و هەررزەکارێک هەستا و چۆیە دەرەوە چۆی خزمەت پورێکی کە دوو ساڵ و سەردانی نەکردوون. پووری پێیوت ئەی برازاکەم باشە تۆ ماوەی دوو ساڵە سەردانی منن نەکردووە ئەوە چۆنەەوە وایئێستا هاتووی سەردانی من ئەەکەی. کوڕە هەرزەکارەکەش باپوریوت پورێکیان. لهی لە مەجللیسی ئمامی ئەوبوو هڕێرا بووم ڕااو ڕرححمەتی خۆی گەورەیی لێبێ فەرمووی ئەو کەسانی کەسی ل ڕحمان نگەیاندەوە باابستنە دەرەوە لە مەلیسە چونکە خێروبەرەکەت و دوعاق وڵ نابێ پوری پێی فرەرمو بچۆرەوە بۆ لای ئەبوو هڕێرە بزانە علت و هۆکاری ئا ئەم فرموودەی ئەوە هڕێرە چی بوو ڕزاو و رححمەتی خخوای گەورەیان لێبێ. کاتێکا گەڕێتەوەم پرسیارە لە ئەبوو هوڕێراکەبوو هێ ڕااو و رححمەتی خخوای گەوری لێبێ ئەفەرمەیە، من لە گوێم لە پێغمبەری خواببوو و عليهالی موسڵلات وە سەسلام کە فەرمیەتی ئەو کەسانی کەسی لی ڕحم قەتعەکەن خخوای گەورە گوێ بۆ دوعاکانیان ناگرێوە کاتێک کە عیباادەتەکانیان بەرز ئەبێتەوە خخوای گەورە تەماشایی ناکە، ئەفەرمێ هەتاوەکو ئا ئەمانە بەیەک نەکەنەوە من هیچ عیباەت و تاتێکیان لی قوڵ ناکەم بۆی پەناابخوا ئەگەر هەر ئینسانێکی موسڵمان هەر ئینسانێکی ئیماندار ئەگەس زەڕێک ئیمان لە دڵیا بجوولێ، حزب ناراحتي ام حديثاك كبيغمبر اخوا عليهم الصلاه والسلام فرميتي درباري وكسانيك قطع سيلي الرحم اكن ولا او تاوانا نشأك بيغمبر اخوا لماني اغا دار كردو افرمي بيش اويك لقيامه سزا كي بدا خواي گورا سزا كي شي بو هر وقتون ظلم هناويتي بيغمبر اخوا عليهم الصلاه والسلام ظلمي هنا وتا تنيش او كساني كقطعي سيل الرحمه كان شنك قطع كردني سيلي الرحم يكيك لو ظلماني انساني مسلمان برام بر كسكاني نزيكي خوي اكات بولا فرموديكي قدسي دا فرمي انا الرحمن وانا خلقت الرحمه واشتق واشتققت لها من اسمي فمن وصلها وصلته ومن قطعها بتته فەرمێ من ناوی ڕەحم و ناوی سیلەی ڕحم لە ڕەحمانی خۆمە و خلەق کردووە و دەهێنا و دروست کردووە هەر کەسێک گەیاندی ئەوە منیش ئەیگەێنم بەخۆم هەر کەسێکیش پەنا بەخوا ئەگەر قەتعی بکا ئەوە منیش دووری ئەخەمە و لە خۆم و قەت یەکەموە خزمایەتی پلوپایی هەیە و پلە بە پلەدا ئەوەزیێتە خوارەوە هر لا حدیثه که پیغمبرین علیه الصلاۃ والسلام افرمی یکم جار دای کو لا پاشان او کسانی نزیکترن لا او کسانی نزیکترن ابو طلحه کاته کی حديث حدیثه لن تنالوا البر حتى تنفقوا مما ببلاء سيت خدمتي نازدار ازدار عليه الصلاه والسلام بي افرمي اي بيغمرين ازدار عليه الصلاه والسلام باخه خرمه كم هي يتجار خوشمه مننیش ئەمەو لە پێناوی خخوای گەورای بەخشم هەتا بگەمە ئەو پلو پۆست و پایی کە لای خخوای گەورە بۆم داراوە. بۆیە پێغەمبەری خواصلڵ الله و عليه هوە سەلەمەرمووی، بەهبە باشتر هیچ شتێکلەوە باشتر نییە کە ئینسانی موسڵمان بەو شێوەیەبیبەخشێت، بەڵام کاتێ بەەخشیتت بە خزم و کە سو وکارەکانتی ببەخشە چونکە ئەوە باشترین سەدیقەیە کە تۆبیکەی واتا، باشترین سەدق ئەوەیە کەۆ یەکەم جار بە خزم و کەسوووکارەکانت و نزیکەکانتی بگێنی لە پاشان بە کەسانی تر و سیلەی ڕەحم هەر کاتێک لەم بابەتەیە ئەم بابە ئەجوولێندرێ خەڵکی ئەڵێن کۆمەڵی کەس هەیە سەەردانیان ئەکەین و ئەچین بۆلایەن بەڵام ئەوان نایەن بۆ لامان و سەردانیمان ناکەن پێغمبی نازدار عەی ه ووسسەلات وە سەسلام دەربارەی ئەمە کۆمەڵی حدیسی هەیە لە دەرباریان ئەفرەرمی. جاررە پێش ئەوەی کەەوەتان عرزکەم ئینسانی موسڵمان ئەگە زەڕێک ئیمان لە دڵ و دەرونی دا هەبێ ئەو سیلەی ڕحمیکە ئەنجامی ئەدا ئەو سەردانی خزم و کەسوووکاری کە ئەنجامی ئەدات بۆ ئەوەی نیەکە خەڵکی بێتەوە بۆ لای و سەردانی لێ بکاتەوە بەڵکو و ئینسانی مسلمان بۆ راژی بوونی پەروەردگاری خۆیەتی کاتێک کە سەردانی برا موسمانەکەی ئەکا نەوک بۆ بەدەستهێنانی سدەنیکردنەوەیکی ترلا ئەنجامیدا. پیغمبر اخوا عليه الصلاه والسلام دَرْبَ أفرمي ليس الواصل بِالْمُكَافَأَةِ لكن الواصل الذي اذا قطعت رحمه وصلها بلک أَوْ اونیک بقما بقدر 1.3 هامشوی 1.3 بکن بلک خدمایتی اویکاتیک چیک ائی پترنے خدمایتیکا تو بیگینید الصلاه والسلام به پیغمبری خواهی فرمو علیه مصلات والسلام سلام ای پیغمبری نازدار علیه مصلات والسلام براسي من سردانی خزمك کسو کار براسي اکم براسی لنا خوشی و ناراحتی و دا من لو كاتان دا وجود مهی و یانا بلام اوان سردانی من ناکنو و لکات ناراحت کانی دنیا دا, دا سردانی من ناکن پیغمبری خواه علیه مصلات والسلام سلام پی فرمو اگر او ای پەنا بخوا خوای گەورە غەڵووزی ئاگرین و گەرم و گوڕی بۆ ئامادەکردون کە ئیکا بە قورگیانە و پەنا بخوا لە دنیادا هەتاماوی خوای گەورە پشتیوانیت ئەک لە قیامەتشدا و پەنا بخوا لە دژی ئەو کەسانەش ەکەخوای گەورە کناەن بەدەمتەوە ووا خزمایەت ووسیل لە ڕحمان پسرانەوە پنا بخوا چی لەەوە عزییمتر و گەورەتر هەیە کە خخوای گەورە پشتیوانت بێ هيك بقوري و وانا لو راحت تر هی ک خوا یک بگویی و لدشت بوسته تو. باید امیه که کلو حدیسانی که پیغمبری خوا علیه مصلات و سلام درباری و کسانا اكن لكو قطعی سیلی رحم اکن. لکو تایده حدیسی که درمان هی فرمی الرحم معلقة بالعرش الرحم صلي الرحم بعرش خواي جورا ونساوى أفرمي ئەی خوایە گیان هەر کەسەیە منی گەاند بیگیێنە بەخۆت هەر کەسێک منی قەتع کردو لە من دوور کەوتەوە و منی پچڕاند ئەوەخواگەیان تۆش پەیوەندی خۆت و پەیوەندی نێوان ئەو بپچڕێنە بۆیە پەنا بخوا ئەبێ ئینسانی موسڵمان زۆر ئاگاداری ئا ئەم سییلێ ڕەحمە ببێ چونکە پەنا بەخوا سزای سەختی دنیا و قیامەتتی لەگەڵیە و پەنا بخوا توشی عزاابێکی ئەزگار سەختە بێ ولا برانبرج دا هر کس یې ګر انجامي بده او اخوای ګوره حمله دنیا دا لناخذ مو کسو کار کوي دا پلو فایبرز اکا ته وا ورز قروزی واسعه کاو تمني پر بر برکته پر پیته ولا قیامت شا پاداشتی از ګر ګوري ادا ته وبم اندازې دینه کوتایو تارکم وا اخر دعوانا ان الحمدلله رب العالمین والسلام علیکم ورحمۃ الله وبرکاتہ